وەڵا باشم سەر سەرا سەر چاو. ئەو هەواڵە چیە بڵاو بوویتەوە گەڕایتەوە ناو ئەو خۆت؟ هەواڵە درستە وا بەڵام سەی دونێ لە ناو دزە پیرۆی قاوە لە من وەختی عایلەی خۆشم دەگە دابوو و خێزانا خۆم دەگە دابوو مندارم دەگە دابوو 175 دەفتەر قاوەی لێ وەرگرتم. کێ؟ وەڵڵاهی گوتم کێ لە تو وا وەرگرت؟ بەڵام سەی کێ؟ وا بەڵام سەی 175 وا دەفتەر بوو لوعەی. و لوای ئا لەو سەبەب لوعەی ئەو دونێ کا لوعەی دونێ ئەو کابرایەشی کوشت. کێ؟ ئەو کابرای ئەوی شریکی مەڵاتکانی کوردەی. پالتۆخانەیە، مخەدەر خۆرخانەیە، گەوادخانەیە، هەر بازار قوڵ وەڵڵا هەتا لە دەستیان خەڵاس بوو. هەر کابرا لە ناو قەومێ خۆ لە جادێ بکوژرێ زۆر لەوانە پیاوتر و باشترە. ئاسمە ئاسم با مەسعود بارزانی با با ئەم بکوژی با هەر شتێکی لەم بکە خۆ لە ناو قەومێ خۆمە خۆ خزمێ خۆمە خۆ دەست لە ناموسە عالەمێ نادەم. ئێ باشە. ئەوانە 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 ئەوە بافڵ معەدەلی سەرخۆشە. 24 سەعات مخەدەر خۆرە کورە دوونێ ئاکام ئاکام وەهابی کوشت ها حەزەکەم بزانی ئەمن دانیشتبووم کە پیلانی ئاکامیان دانا کە ئاکامیان کوشت ئاکامی 50,000 ئیزاعەی چاوەڕێم نەکا. ئاکامی هین ئاکامی دژە ئاکاری کۆماندۆی. کۆماندۆ. ئا ئا ئەوەتەی ڤیدیۆی خۆم هەیە لۆت بنێرم وەهابی چ لە من کردوونێ. وەڵای بنێرە بنێرە چییە چی چی دەویست لە تو وەهاب؟ لەسەر پارەی بوو مەکی. پارەی چی؟ لەسەر لەسەر ئاوێ عین ئەسەدی بوو. ئەها. ئاوێ عین ئەسەدن گرتیتۆ ئەمن لە خۆم گرتۆ هاتە ناوێ گوتی دەبی ئیلا دەگەین بکەیە شریک سایەقەی خۆی ناناوی شاهانە کردیە شریک ئێ. ئێ دوایێ دوای هەستا ئەوهای کرد. ئەی بافل ئاگای لێ نەبوو؟ کورە کورە چ بافڵ هەیە بافڵە بەس ئاگای لە مخەدەراتیە چ بافڵ هەیە. یعنی ئەو دەسەڵاتی زۆرترە. کورە با چ بافڵ نییە بە ئەوە خاوەی لە خەڵکی وەرەگرن لۆ بافڵی بافڵ چ عەمەلی پێر نەمایە ئێ هەموو چیتان حازرە ئێ بێنا شێخ لاوڕ بێت ئەوان دەڕۆن. ئەنی ئێستا لە هەولێری ئێستا لە هەولێری. من ئێستا لە خزمەت جەنابی سەرۆکدام بمگری بمکوژی زۆر لەوانە باشترە خۆ مخەدەراتی ناخۆن خۆ کورە دوونێ قەول بوو مەزلوم کۆبانێ بکوژی ئەو خەبەری دا مەزلوم کۆبان کارزان خەبەری دا مەزلوم کۆبانێ بکوژی. ئێ باش ئەم شتانە تازە زانی یان کە لەوێ بوو دەتزانی؟ ناوەڵا دەمزانی بەس دەستیان دە من نەدا بەس دوونێ دەستیان دە من دا عایلەم دەگەدا بوو هەر ئەگەر ئەوان شەڕەفیان هەبا ئەخلاقیان هەبا ئێ خێزانا خۆم دەگەدا بوو هەردوو مندارێ خۆم دەگەدا بوون. ها لە تویان دا. نا نا من دەبانجم دەنا دەوێ وەهابین هەر ئێ ئەمن لێی چ پێش گوتم مدیر شەهان شتێکی وەی کردیە گوتی ڕاوەستا من دێمەوێ چۆم هەتا هاتەوێ هەتا هاتەوێ وەکی هاتەوێ من لەکن دوای بێ شەڕەفەکەی دانیشتبووم دوای توندی کرد زیادی توند کرد سەیارەکەم دایە قبولی نەکرد سۆناتای سلڤەرم دایە قبولی نەکرد ڕانج ڕۆڤەرەکشم دایە قبولی نەکرد ئاخیری وەنەوشەکە عادیم دایە ئەو جارێ خۆیان کڕ کرد ئێ گوتیان با ئیستا وەهاب بێ وەڵا زۆر پێ نەچوو بە وەهاب هات وەڵا وەهاب هات وەهاب هەڵمەت چەمچەماڵی دەگەدا بوو وەڵا میش ئەو گوتم کاکە تازە من بازی خۆم هەدا لۆ چ ئەمن قسە دەگەوەی بکەم با من خوا حافظ وەڵا زۆر پێ نەچوو ئەمن سواری سەیارێ بووم دەرێتە من بڕۆ با وەهاب نەتبینی گوتم لۆ ئەم 24 سەعات دەگە وەهابی لۆ وەهاب ئەمن نەبینی وەڵا یەک لە من یەک لەوی ئەمیش شەقەکم لە مستەفای دام لازم مستەفای وەڵا ئیدی ئەویش ڕاکیشا دەبانجێ گوتم ئەگە پیاوێ تەقی وەڵا من من خۆ من لەو سەری دنیا دێ بووە من خیبرەی سیلاح ڕاکیشانم هەیە وەڵا ئەمیش چۆن گوتم مدیرەوە چیەوە نەی دەرکات ڕەعی ناکردو دەرکات ڕەعی وەشی زانی ئەمن عەسابم دەگەوی هادا هەر دەرکات ڕەعی کردو ڕاست دەبانج دەم لێ دەدەوینا گوتم یەڵا یەڵا و قۆتەی سەحب کۆ وەڵا خێزانامیش ڕا 75 دەرینا بە سەرێ لۆ ئەیوەنا وەڵا لە ناوی وای بۆ ڕۆژا قیامەت کە بۆ ڕۆژا بۆ ڕۆژا قیامەت و ئیدی ئەمە دەرچووین. تازە تەلەفۆنیەکە دەرێ وەرەوە چت دەوێ لە دنیای لۆتەکەم گوتم بە ناموسم هەرچی کردیتت لەو دنیای دەبی لێت کەشف بکەم گەواد کوڕی گەواد ئەتو زەلامی بێ ئەخلاق بێ شەڕەف ئەتو پڕەدەیە پڕەدەیە عایلێمە بەس بچیت با بچیان ئەو ڤیدیۆم ئێستا ڤیدیۆ با بەس بکەمە مەسیفی ئێستا ڤیدیۆی براوەکەمەوە تەماشیان لە مندارێ مەکردیە تەماشا مندارێک کچکە هەموو دەخۆرێ وەردران بەس من یەک جێی ساقم نەمایە. ڕاستە؟ ئارێ بەخۆی وەڵا. ئەی ئەی هاوکار جاف ئەوەی لە هەولێر تێرۆر کرا دەستی کێ لەگەڵ بوو دەستی کێ بەڕێی تو؟ وەڵا زوو و خۆرە هاتوو من ئیماندیمە بەس هەتا لە دیوخانەی ئەو خەرک زۆر لێرەیە ئەو هاتیمە دەرێ بەس هەتا لە دیوخانەی ئیسراحەتەکەم بێزا قسە دەگەم. ئێ باش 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 باش.